ئێمە کێشەمان ئەوەیە 550 سایەقین، داوای ئەوە کەین ئەو بەڕادانەمان بۆ بگەڕێتەوە. کاک لیوا مەریوان مدیری دەروازە داوێتی بە ترێلەی کەپس و فلات پشتگیری لەوانەکا و ئێمەی پشتگوێ خستووە، مافی ئێمەی پێشێل کردووە و هەقی داوە بەوان. ئێمە داوای هەقی خۆمان دەکەین ئەو هەقەمان بۆ بگەڕێتەوە، چونکە ئەم باری ئێمە میوەیە، میوەیش هەمی کراوەتە بەڕادەکان کە ترێلەکان باری ئەکەن. ئێمە بۆ 2 مانگیش یەک بار بار ناکەین. داوامان ئەوەیە حەقەکەمان بۆ بگەڕێتەوە و داوای هەقی خۆمان دەکەین، داوای هیچ شتێکی تر ناکەین. وەڵاهی لە دەمێکەوە ئەوەتەی ئەوە بۆ 2 ساڵە چێ بارمان چووەتە بەڕاد، ئەوەتەی بارەکانمان ئەچێتە بەڕاد ئێمە بارمان کەمی کردووە، لە 2 مانگ جارێکە بارێک بار ناکەین. یعنی وا هین وا هەیە سیارەی وا هەیە هی 2 ماڵە. ئێستا کاک لیوا مەریوان وتێ بڕۆن بەڕاد کڕن، بەڕادمان حازرە، ئێستا نایەڵێ بچینە مەرزەکە. زیاتر لە 140 سایەق چووە بەڕادی سەندووە، ئێستا نایەڵێ داخل بینە ناو مەرزەکە. ئەڵێ مافی ئێوە نییە و هەق بە ترێلەکانە. پشتگیری لەوانەکە ئێمەی پشتگوێ خستووە. بەڕادەکانی هاوڵاتیانن. تا داواکاریمان ئەوەیە بەڕادەکانمان بۆ بگێڕنەوە، ئێمە بارمان میوەیە، داوای ئەوە کەین بەڕادەکانمان بۆ بگێڕنەوە. جاران پێش ئەوەی کە ئەم بەزمە هەبوو، ئەم بەڕادە لە مانگێکا 10 بارمان بارە کرد، بەڵام ئێستا ئەوەتەی بارەکان ئێمە میوەیە، هیچ وشکە باری وشکە وشت نییە، هەمی تەڕەباری عەلوەیە. ئەوەتەی بارە چێتە بەڕاد ئێمە بارمان نەماوە، هەمی ترێلەکان باریەکەن. مافی ئێمە پێشێل کراوە و هیچ مافێکمان خەریکە لەم مەرزا نەمێنێ. ئێمەش داوای کاریمان ئەوەیە مافەکەمان بۆ بگەڕێتەوە. هەتا داواکاریەکەشمان جێبەجێ نەکرێ ئێمە واز لەم کۆبوونەوە ناکەین.